خەڵکەکە دیارە تەبعەن بەشداربانیش لە ئاست چاوەڕوانی ئێمەدا بوون، بەڕاستی لە ئاست ئەو گومانە باشە ئێمەدا بوون کە ئێمە چاوەڕوانیمان دەکرد، خەڵکێکی زۆر باش بەشداریان لە تاقیکردنەوەکەدا کرد. وام پڕۆژەیەش دیارە مەبەستی ئەم پڕۆژەیە خزمەت کردنی سوننەتی پێغەمبەر صلی اللە علیە و سلم ە، چونکە خوا پەروەردگار فەرموێ، وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیهم ولعلهم یتفکرون، دیارە پێغەمبەر صلی اللە علیە و سلم خوا پەروەردگار ناردوویەتی بۆ ناردوویەتی کە قورئان بۆمان ڕوون بکاتەوە و تێمان بگەینی پێمان بگەینی، بێگومان ئێمەش ئەگەر بمانەوێ قورئان وەکو خۆی جێ بەجێ بکەین پێویستە ڕێوشوێن و ڕێبازی پێغەمبەر صلی اللە علیە و سلم بگرین، وە هەروەها خوا پەروەردگاریش لە ئایەتێکی تردا دەفەرموێ، قل ان کنتم تحبون اللە فاتبعونی یحببکم اللە، واتە ئەگەر خواتان خۆش دەوێت ئەوە شوێن پێغەمبەری بکەن صلی اللە علیە و سلم. وە دیارە شوێن کەوتنیش پێغەمبەر صلی اللە علیە و سلمیش ئەو بەوە دەکرێت کە ڕێوشوێن و ڕێبازەکەی بگرین و هەر کەسێکیش دیارە بەجێی پێغەمبەر صلی اللە علیە و سلم بکە و ڕێ و ڕێبازی پێغەمبەر بگرێت صلی اللە علیە و سلم ئەوە بەجێی خوای پەروەردگاری کردە. سەرەتا بەناوی خوای گەورە و میهرەبان، ئێمە ئەمڕۆ کە بەشداریمان کرد لە پڕۆژەی بەهای فەرموودە کە تایبەت بوو بە ئافرەتان، خۆمان بە خۆشحاڵ دەزانین لە خزمەت فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم دا دابینین و ان شاء اللە هەوڵ دەدەین بە کردار فەرموودەکانی ڕەنگ بداتەوە لە ژیانماندا. بەڵێ دەست خۆش بی بەخێرهاتنتان دەکەم بەڕاستی ئەو پڕۆژانە بە شێوەیەکە کە توان بڵێین لە کۆمەڵگای کوردیدا توانیویەتی ڕۆڵێکی زۆر زۆر گرنگ بینێ بەڕاستی ئێمە دەست خۆشیمان بۆ هەموو ئەو مامۆستا بەڕێزانە بۆ هەموو ئەو کەس و لایەنانەی کە هاوکار دەبن لەم جۆرە پڕۆژانە ئەو پڕۆژانە وا دەکات کە مرۆڤ بتوانێت هەم سوودێک بە خۆی و هەم بە دەوروبەریشی بگەیەنێت بە تایبەت لەم قۆناغەیا کە قۆناغێکە تایبەت بوو بە ئافرەتان. بەڕاستی من دەستخۆشی زۆر زۆریانم بۆیان هەیە لەبەر ئەوەی ئافرەت ڕەنگە زۆر شت هەیە نەیزانیبێت لەم فەرموودانەی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم بتوانێ فێری بێت و بیزانێت. بەڵێ وەڵا پێش هەموو شتێکی خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیە وسلم دوای شارەزابوون لەو شارەزابوون و ئیشاڵڵا عەمەل پێکردنی و گەیاندنی بە کەسی دیکە ئیشاڵڵا ئەوانە وایان لێکردین و هانیان دەین کە هەوڵدەین لەبەریان بکەین. دەستخۆشیتان لێ ئەکەین و هیوادارم سەرکەوتوو بن هەموو لایەک و ئەو شتەی وای لێکردم بەشداری بکەم ئەوەیە کە فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم زیندوو بکەینەوە و هەروەها ڕێزیان لێ بگرین و قەدری خۆمانیش بزانین لەناو کۆمەڵگا کەوا ئێستا وای لێ هاتووە ئافرەت بە چاوی سوک سەیر دەکرێت بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە هات ئازادی و خۆشەویستی هێنا بۆ کۆمەڵگا و هەروەها ئافرەتانی بە بەرز نیشاندا.